لە تەوەریەکەماندا ئێمە هەمیشە ئەڵێین یاریەکان گرنگێکی خۆیان هەیە لەوەی کە هەمیشە ئەگەر بمانەوێت دوور بکەوینەوە بە تایبەتی لە مۆبایلە زیرەکەکان لەو شاشانەی کە هەیە ڕۆژانە بە تایبەتی بۆ مناڵانیش پێویستە لەوەی کە هەندێک یاری هەبێت بتوانێت بخرێتە نێو گەنجانەوە ئەو یاریانە هەندێک جار ئەبێت تازەکەری تیا بکرێت بۆ ئەوەی کە بتوانێت بە شێوازێکی نوێ یاریەکان ئەنجام بدرێت جا گەنجێک هەیە یاریەکی تازەی بیرۆکەیەکی تازەی هێناوە بۆ ئەوەی توانەوە بەهرەی گەنجان زیاتر دەربخات و یاریەکە یەکەم براندی کوردی ئەبێت بە ناوی وازی یاریەکە ناوی وازی ئەبێت اینجا ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر وەربگرین بزانین ئەم یاریە چۆنە چۆن ئەنجام ئەدرێت و هەر بە چ شێوازێک ئەو یاریە ئەکرێت بە میوانداری زۆر بەڕێز خاتوو مینا خەڵات شارەزا لە بواری دروستکردنی یاری کارتی کوردی بە خۆشحاڵی و ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە خاتوو مینا فەرموو. سڵاو لێبێت بەیانی باش بەخێر بێیت بەیانی باش بەخێر بێیت بەخێر بێیت خۆش بی زۆر سپاس بەیانی باش بەیانی ئێوەش باش چی یاریەکەت بۆ دروست کردوین؟ یاری کارتی کوردیم دروست کردووە کە پێکهاتووە لە 50 کارت 25 کارتی پرسیارە و 25 کارتی بوێریە یاریەکە لە بینی خێزان و هاوڕێیا یاری پێکرێت بۆ کۆبوونەوەکانە کە بە کۆمەڵ دائەنیشن. ئەمە هەموویان یەک جۆرن ئەمانەی کە پێتە؟ بەڵێ بەڕێزەکەم لە ئیستا تەنها یەک یاریمان دروست کردووە بەڵێ بەڵام ئێمە وەکو براندێک ئیشەڵا بەردەوام ئەبین چەند یاریکەمان ئامادەیە بەڵام لە ئێستا نەچۆتە کارەوە لە بری ئەم یاریەمان تازەیە باشە بەر لێ بچینە لای یاریەکان دوایش خۆمان ئێمەش تاقیەکەینەوە پێمان بڵێ چۆنەکرێ بەس با بزانین تۆ خۆت لە مناڵی خۆتا تا چەند حەزت لە یاریەکان بۆ بیکەی؟ من وەک خۆم زۆرم حەز لەم جۆرە یاریانەیە کە بیرکردنەوەی تیایە کە کۆمانە کاتەوانێ و شتێکی جیاوازیش بێت و لە هەمان کاتا کوردەواریش بێت شتێکی نوێ بۆ ناو لە کەسێکەوە فێر بووی یاخود چۆن فێر بوویت؟ بیرۆکەکەم لەوە وەرگر ئەمبینی لە وڵاتە بیانیەکان زۆر لەم جۆرە یاریانە دروست ئەکرێت وەکو تروس ئۆردێر و شتی لەم بابەتانە تایبەت بە خۆیان منیش بیرۆکەکەم لەوە وەرگرت شتێکی کوردەواری وا بکەم. ئێستا یاری ئۆکەی هەیە گەنجان زۆر زۆر ڕویان لێ کردووە لەوەی کە یاری ئۆکەی ئەنجامەیەن. یاریەکی خۆشیشە. یاریەکی خۆشە تۆش حەزت لێتی سەر بەڵێ من لێشی زانم. باشیشی لێ ئەزانی؟ نەوەڵا زۆر باش نا چونکە هاوڕێکانم لێرەن. ئەی حەزت لە چ یاریەکە با بزانین تازە؟ وەڵا یاری ئۆکەی زۆر خۆشە چونکە بەیەکەوە کۆبیتەوە کەشێکی جیاوازی هەیە و ئەوەشە کە تۆزێ یاریەکی تیمە یانی دوو کەس بەرامبەر دوو کەس بەڵێ. چ زۆر جا بۆڵە بۆڵ و توڕە بوون و هەنەجار لە خۆشیشی تیایە. شەریکەکەشە توڕابی بەڵێ. ئەم یاریە ئەکرێ بڵێین وای لێ بێت وەکو چۆن ئێستا یاری ئۆکەی بەشێکی زۆر باش چۆتە ناو گەنجانەوە ئەمەش وای لێ بێ وردە وردە گەنجانی تر بڵێن یاری کارتی کوردی ئەکەین. بەڵێ بە دڵنیایەوانێ ئەکرێت وای لێ بێت. زۆر باشە باشە هەستین با بزانین هەستین بزانین ئەم یاریە کە ئەم چۆنە. یاریە چیە بەس با لەمەوە دەست پێ بکەین. کێ ئەزانێ ئەمە چیە؟ کێ ئەزانێ؟ یانی چی کێ ئەزانێ؟ کێ ئەزانێ یانی کێ ئەزانێ لە یاریەکەیا چی؟ بەڵێ بەڵێ ناوی یاریەکەیە کێ ئەزانێت 50 کارتی تایە 25 کارتی پرسیارە و 25 کارتی بوێریە کارتە سوورەکان بوێرین چۆن ئەکرێت تۆ پرسیار لە بەرامبەرەکەت ئەکەی ئەگەر وەڵامەکەی نەزانی بوێریەکی پێ ئەکەیت وەکو چۆن بڵێی سزایەک زۆر وایە باشە بۆ بەرامبەرەکە و ئەگەر ئەگەر وەڵامی خاتوو مینا پرسیارەکەی بێتە نەزانی ئائێرە زۆر باشە بەڵێ. بۆی کامێرەکە بتوانێ وەرت گرێ پێنج جان تۆزێ بچۆ بۆ ئەو سەرەوە باشە ئینجا ئێستا پێمان بڵێ ئەم یاریە با تاقیکەینەوە داخراوە ئەمان حەزەکەی ئەمەیان مەکەرەوە ئەمە هەر عینەن شت نیە بەڵێ وەکو بەڵێ باشە هەموو یەک شتە ئێستا پێمان بڵێ چۆن ئەم یاریە ئەنجام ئەدرێ؟ بۆ نموونە من پرسیار لە ئێوە کەم یا ئێوە لە یەکتری ئەکەن؟ تۆ جارێ لێمێ بکە با فێر بین. بزانین چۆنە؟ من ئیستا پرسیارە لە تۆ ئەکەم تۆ ئەگەر وەڵامەکەی و نەزانی من سزایەک دەیەم لە بری ئەوی وەڵامەکەی نازانی. کێ ئەزانێ خۆری ئاڵای کوردستان چەند تیشکە؟ 21 تەواوە. کاتە سزاکە تۆ سزا ناکەیت بەڵێ. 21ەکەش بۆچی هاتووە؟ لە 21 سێوە کە نەورۆزە جەژنێکی کوردیە. بەڵێ. کێ ئەزانێ لە شەقامی سەر شەقام خوار حەمامەکەی نوری یەکەم کۆڵان بە دەستی چی بوو؟ گۆرانی چیە بوو؟ بە دەستی چی بوو؟ بە دەستی چی دەستی بوو؟ ڕاستە بە دەستی چەپە بەڵێ. چەپە چەپ بەڵێ بوو. ئەحمە شەماڵە و باش گۆرانی بەس پێش بێژەکەی. ئەوەی کە پرسیارەکان بکەین ئەم کارتانە شێوازی دابەشکردنەکەی چۆنە لە کاتی یارییەکەیا هەر هەمووی ئا بە یەک کەس ئەبێت یان چۆنە شێوازەکەی؟ ژمارەی لەسەرە وەکو ژمارە بەڵێ. ئەتوانی بە پێی ژمارەکان یاری پێ بکەی لە کارتە سوورەکانیش لە کارتە شینەکانیشا دیاری کراوە و ئەشتوانین بە هەمان شێوە تێکەڵی کەین. هەر کەسێ هەر پرسیارێک یان challenge ێکی بۆ دەرچوو ئەو بکات. زۆر باشە تۆ گەر بیتە ئێرە زۆر زۆر باشە بۆی کامێرەکە بتوانێ وەرت گرێ ئێستا زانیمان ئێمە پرسیارەکان ئێ چیمان ئەیتێ کارتی شینمان ئەیتێ یان هیچی؟ یان پرسیاری تر بەردەوام پرسیاری تر بەردەوام یاریەکە بەردەوامە بێت بۆ جۆرە بڕۆین سەر سزاکان باشە فەرموو. پرسیارێکمان نەبوو کە بەشکم نەیزانین بۆی سزاکەی وەرگرین. okay. بەدوای پرسیاری قورسا ئەگەڕێت. پرسیاری تیایە لەسەر خۆتە بۆ نموونە بۆ نموونە لە یەکێک ئەپرسی کێ ئەزانێ بەچی دڵم خۆشە بێ من ئەو کات ئێوە لە ناو یەکایەک ئەناسن خێزان و هاوڕێی یەکن ئەبێ وەڵامەکەی بزانێ ئەگەر وەڵامەکەی نەزانی ئەو کاتە سزاکە ئەیرێت دە پرسیاریان بەو شێوەیە. پانزە پرسیارەکەی کە بە شێوەکەی کە بوو. لە هەر یەکێکیان ئەتوانی نموونەمان پێ بڵێی؟ بەڵێ ئێستا ئەمە ئێمەش لە نموونەیە تۆ هەر یەکەین لەسەر پرسیار. زانیارییە باشە. گشتییەکان. بەڵێ کێ ئەزانێ ئەم پەندی پێشینانە تەواو بکا ڕێوی دەمی نەگەشت بە چی وتی ترشە؟ ڕێوی دەمی نەگەشت بە ترێ وتی ترشە. تەواوە. باشی سەعیمان کردووە. کێ ئەزانێ یەکێک لە پڕبینەرترین فلیمە کوردیەکان ناوی چی بوو؟ فیلمی کوردی؟ بەڵێ. گەردەلوول؟ دراما نا فیلم. فیلم. بەڵێ. تازە یان کۆن؟ نە زۆر کۆن نە زۆر تازە. کاکی سەتەلایت؟ نا نا کۆن ئان. باشە ئەمە بۆ ئاستەکان دیاری کراوە یاخود ئێستا وەڵامەکە تێینەوە؟ بەڵێ. ئەمەی کە بینیمان لە ڕابردووە بە خۆشحاڵیەوە کە بینی سینەما لە کوردستان بەرەو پێشەوە ڕۆشتووە و خەڵک ئاشنا بۆتەوە بە فیلمەکان دوایین فیلم کە زۆرترین بینەری هەبوو ئەوی کە کاک سیروان محەممەد کە دەرێنەر بوو فیلمی ئالوودە بوو کە توانی بینەرێکی باش تێپەڕ بکات و و ببووە جێگەی ئەوەی کە نەک هەر لە پارێزگای سلێمانی بەڵکو لە پارێزگاکانی تریش هەوادارێکی باشی هەبوو هیوادارم وەڵامەکەم ڕاست بێت. بەداخەوە وەڵامەکە ئەوە نییە فیلمی پەیکەری دڵ. پەیکەری دڵ بەڵێ لەو کاتە پڕبینەرترین فیلم بوو. بەس کاتەکە بۆ دیاری نەکردین تۆ. کاتێک چونکە ئەگەر لە دوای ئەوە بێت ئەتوانین بڵێین ئەم فیلمەی کە سەرکەوە بەڵێ. ڕێکۆرد. تەواوە. کێ ئەزانێ کام گۆرانیبێژ پەندەکانی پیرەمێردی کرد بە گۆرانی؟ تر ئەمڕۆ لەبەر پرسیار و وەڵامین. ئەمڕۆ ئیتر تاقیەکرێینەوە. تاقیەکرێینەوە. هونەرمەندەکە تازەکانە کۆنەکانە؟ کۆن نییە تازەیە. کۆن نییە تازەیە. پیرەمێرد. پێمان بڵێ. نێچیر هەورامی. نێچیر هەورامی؟ بەڵێ هونەرمەند نێچیر هەورامی. پەندەکانی تا ئێستا گوێم لێ نەبووە وەکوو خۆم. پەندەکانی. پەندەکانی بە پیرەمێردە. گۆرانی شاد ئەم پەندانەی وتووە تۆ؟ نا زۆر شاد نییە. زۆر شاد نییە. نا نا من وەکوو خۆم نۆرماڵە. گوێم لێ نەبووە. منیش گوێم لێ نەبووە. بەس گۆرانییەکی واتە زۆر ئاسایە گەر خۆشە. نەیزانی. باشە. پرسیارێکی تر. ئێمەش ئەتوانین پرسیار کەین؟ ئەتوان بەس بەس تۆ شتەکانی پرسیارەکانم لەبەر لەبەرە. ئەمە جیاوازە لەو گەڵەوانی کە؟ نا هەمووی یەک جۆرن. باشە ئەنجا با تێبگەین ئەگەر ئێستا ئێمە نەمانزانی بەڵێ. تۆ سزاکەی ئێمە بە چی ئەیت؟ ئا تۆ سزا و نایەن ئێمە دوو پرسیارمان نەزانی. دوو وایە. کارتمان ئەیتێ؟ بەڵێ. باشە. بۆ نموونە. ئەم کارتانە خۆت دروست کردووە پرسیارەکانە لەسەر داناوە؟ هەموو پرسیارەکان هی خۆمە بەڵام وەکو کارت لێرە چاپ کراوە لە کوردستان. ئەگەر یەکێک پرسیار کات بۆ نمونە بینەرمان بێ ئەمە یەکەم یەکەم جارتە پرسیارانە لێ ماکەی بە زیتر ئاشکرا بێ پرسیارەکانت چیە تۆ گۆڕانکاری بەسە پرسیارەکان هێنی لە نێو کارتەکانتا؟ وەکو ئەم یاریە نا گۆڕانکاری تیا ناکرێت لەبەرەوەی عەدەدێکی دیاریکراو ئەبوایە بکرایە نەمان ئەتوانی دەستکاری کەین عەدەدەکە زۆر زۆریش بوو. زۆر باشە نەمانتوانی بەس یەک پرسیارەکان پرسیار بگۆڕین. ئێستا بۆ من لە ژمارە نۆ پرسیارێکت لێ کردووم بەڵێ. ئەڵێ کێ ئەزانێ ژمارەی مۆبایلەکەم کۆتا ژمارەی چەنە نەیزانیوە ئەو کەسە ژمارە نۆیە ئەبێ سزاکەی بگەڕێم ژمارە نۆ بە ژمارە نۆ سزای بەم لەناو سزاکانە؟ بەو شێوەیەش ئەتوانی و بە شێوەی ئەوەش ئەتوانی کە کارتەکان ڕیز کەی بە دیوی ئەو دیوا داینێیت و لێی هەڵگریت زۆر بە باش هەردوو شێوەکە یاری پێ ئێستا تۆ ئەکرێت. بە کوام شێوەیە سزای ئێمە ئەیەیت؟ ئێستا من بە تێکەڵێکەیە لەسەر تێکەڵەکەی ڕەقەمەکان بەڵام تۆ ناڕۆم سەر بەڵێ. سزاکەی من قورس بێت چونکە لەو کاتەوە سەیرەکەم ئەیخوێنیتەوە. بۆ ناو ستۆدیۆ بێ ئەمەوێت بۆیە باشە. زۆر زۆربەی بۆ باش ئێرە باش. نابێ. زۆر کات ئێمە کۆمەڵێک لەو یاریانە یاخود ئەو کاتانەی خۆمان بەسەری بین هەتا بەڵێ. خاتوو مینای دۆزێتەوە بۆ نمونە یاریەکمان هەیە خۆمان پێڵێن بیدون کەلام بە بێ قسە بەبێ بکەیت ئەوەی قسە بکەین. نواندنەکەیت دوو گروپ جیابنەوە بەڵێ. هەر جارە و لەلایەن گروپی ئەو بەرەو پرسیارێکی لێکاوم بە نواندن ئەگەر نەیزانی. گۆرانیەکی پێڵێ شتێکی خۆشی پێڵێ بزانین ئەمیش سزاکەی چیە. ئێمە چیە؟ بەڵێ یەکەم جار کامتان؟ کاممانە پێ باشە؟ فەرقمان نییە. چوومە چەمی چەقەڵان چەقەڵ چەڵتووکی چەقاند پێنج جار بەسەرێکەوە بیڵێرەوە. چوومە چەمی چەقەڵان چەقەڵ چەڵتووکی. چەقاند. باش قورس بوو. ئەتوان بوو ئاسان کەین بیخوێنیتەوە بە خوێندنەوە دە جار بیڵێیتەوە پێنج جارە. باش پێنج جار بەسەر یەکەوە. بەڵێ. چوومە چەمی چەقەڵان چەقەڵ چەڵتووکی چەقاند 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 وەڵای زانیم. دەست خۆش. ئاو خواردنەوەی. بێ بیرکردنەوە دە وشە بڵێ کە بە پیتی یەکەمی ناوەکەت دەست پێ بکات. سەرکۆ، تێڵە سەرکۆ. سەرکۆ، سەرباز، سەرتیپ، سەرهەڵدان، سەرکێو، ستران، سوپا، سەریاس، سمکۆ، سارا. دەست خۆش. دەست خۆش. سەرخێڵە نەوە زۆر ئاسان بوو. ڕۆشتم بە دوایە. وتم ئەگەر سەرخێڵی زۆر تیا باشە. بێت. ئێمە ئەمانە تۆ خۆت هەموو پرسیارەکان ئەزانیت. بەڵێ. باشە. ئەمە گەر یەکێک ئێستا بینەری ئەم پرۆگرامەی ئێمە بێ بۆ نمونە ئەم کارتانەی بەردەست بێ بیەوێ لای بێت. بەڵێ. چۆن ئەتوانێ ئەبێ لای تۆ بێت یاخود لە شوێنێکی تایبەت هەیە و لە چەند شوێنێک بەردەستە. باشە. چەند شوێنێکی یاری کە ئەفرۆشن خۆیان و لە page ی ئۆنلاینیش بەردەستە یانی لە ڕێگەی خۆمانەوانێ لە account ی خۆمانەوانێ گەیاندنمان هەیە. زۆر باشە. و بەشداری دوو ڤیستیڤاڵیشمان کرد لە ماوەی پێشوە بەم شێوەیە فرۆشتن بە ڕێگەی ئەو ئێمە پرسیار لە تۆ بکەین. هەرچەند تۆ پرسیارەکانی خۆت هەمووی ئەیزانی. ئەمە نامەش نەبوو. ئەمانە تۆزێک شتیا بێ بەس پرسیارێکی وەسفی خۆتی لێ بکە بکەین. نەیزانی ئەڵێ سزایکی. کێ ئەزانێت جوانترین سیفەت لە منا چییە؟ ئەبێ ئەو کەسە تەبعەن بیناسیت. باش دانەیەکی تیا بوو ئەڵێ بڕۆ لەگەڵ یەکێک وێنە بگرە کە نایناسیت ئەوانە تووشی کێشەمان بکە ها باشە خاتوو مینا چەندێکە خەریکی بەم یاریکردنەوە؟ چەند ماوەی خان بە دەستمانێ نزیکی مانێکم پێچوو مان و نیوێک بۆ ئامادەکردنی باشە وەکو بیرۆکە کەوتا چۆ چاپەوانێ و هاتە دەستمانەوانێ و نزیکی دوومانیشە بڵاو بۆتەوانێ. باشە کێ پرسیارەکانی پێ وتی؟ کەسێک هەبوو کەو زانیاریان و باتێ؟ نەخێر هەمووی هی خۆمە. ئا هەمووی خۆتە. بەڵێ. ئێستا ئەم یاریە بەردەستە لە پلانتانا هەیە چ یاریەکی تر بەردەست بخەن و گۆڕانکاری لەمانەیا بکەن؟ بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە گۆڕانکاری تیا ئەکەین چەند یاریەکی زۆر زۆر هەیە کە وەکو بیرۆکە ئامادەیە هەنێکی لێ نووسراوە بەڵام وەکو ئەوی بچێتە کارەوانێ جارێ نەچۆتە کارەوە. باشە ئێستا بینین کە تەکنەلۆژیا لە پێشکەوتنایە ئەگەر لە ئەپێکا ئەم یاریە دابنرێ لەوانەیە ڕۆژانە بتوانی گۆڕانکاری تیا بکەی وەک لەوەی لە کارتێکا بێت بۆ لەوەی تۆ جارێکی تر ئەم پرسیارە لابەیت و بینوسیتەوە بیرت لەوە نەکردۆتەوە کە ئەپێکی بۆ دانیت؟ وەکو بیرکردنەوە. ئاسانکاریەکە بۆ من بە زووترین کات بگاتە دەستی من وەک لەوەی من بە شوێن تۆیا بگەڕێم و بەم کارتانەم بەردەست بێت. بەڵێ وەکو بیرکردنەوە بیرم لێ کردۆتەوانێ بەڵام جارێ لە یەکەمی پرۆژەکەین باشە وردە وردە ئەگەر لە هەنگاوەکانی داهاتووە شتێکی وا ببێت زۆر زۆر باشە بێ. ئێستا ئەم کارتانە لەوانەیە زۆر زۆر بۆ مناڵ نەبێت ئەکرێ بڵێن یاریەک دروست کەن یان کۆمەڵە پرسیارێکی تیا بێت لەوەی کە بۆ مناڵان ببێت مناڵان بتوانن بەکاری بێنن وەکو مێشک جوڵاندنێکیش بێت بۆ مناڵان لەوەی کە دوور کەونەوە ئەوەنە لەو شاشەی مۆبایلەکانیان شاشەی ئایپادەکانیان. بەڵێ بە دڵنیایەوە یاریەکمان ئامادەیە ئەو یاریە هەموو پرسیارەکانی بۆ هەموو تەمەنێک ئەبێت لە بچوکترین تەمەنەوە تا گەورەترین تەمەن وامان دروست کردوە کە بە هەمووی بتوانن یاری باشە پێ بکەن. تۆ بە ناوی کۆمەڵێکەوە قساکەی چەند کەسی کەت لەگەڵایە کە ئەم کارە ئەکەن؟ من هەر خۆم هەر خۆم خۆتی؟ دروستم کردوە بەڵێ. کێ هاوکارتە؟ دایکم. دایکت هاوکارتە. بەڵێ. هیوای سەرکەوتن بۆ دایکیش خۆش بی دەخوازین. زۆر سوپاس هەمیشە ئەڵێن گیانەکەم. ئەگەر خێزانەکان پاڵپشتی مناڵەکانیان بن مناڵەکان ئەتوانن جوانترین کارەکان ئەنجام بەن بە پاڵپشتی خێزانەکانیان. کەواتە ئەم پرسیارانە بە هاوکاری دایکیشت بووە؟ وەکو هاوکاری لەوانەیە ڕایم تیا وەرگرتبێت ڕای دەوروبەرم وەرگرتبێ بەڵام وەکو پرسیارەکان خۆم نووسیومن. باشە ئێستا کە باسی فیلمێکت لەگەڵ کردین بەڵام فیلمێک دوای ئەو هەبوو زیاترمان ڕۆژ بە ڕۆژ شتی تازەتر یەتە پێشەوە ئەگەڕێی بە دوای کە تازەترین شت بدۆزیتەوە بۆی کە پرسیاری لەسەر دروست کەی؟ بەڵێ بە دڵنیاییەوە چۆن ئەگەڕێیت؟ لە ڕێگەی search کردنەوانێ لە ڕێگەی. پرسیارکردن لە هەنێک کەس کە زانیاری باشیان هەیە لە ڕێگەی ئەو شتانەوانە. زۆر باش ئەمە هەنێ پرسیاری تیایە تایبەتمەندیە بەڵێ. وەنە خۆشت ئاماژەت بۆ کردە پرسیاری تیایە تایبەتمەندیە بۆ نمونە کە من و سەرکۆ هاوکاری یەکترین لانی کەم کە ئێمە نزیکی ساڵ و نیوەکە بەیەکەوە کارەکەین لەوەچە هەنێک سیفاتەکان یەکتری بزانین بە دڵنیاییەوە. بەڵام ئەکرێت بۆ نە شوێنێک داوات لێ بکا وەکو دایەنگایەک وەکو ڕەوزەیەک شوێنەکە تایبەتمەندی خۆی هەیە ئەوێش ئەو پرسیارانە ئامادە بکەی بۆیان و بیکەی بە کارتێک و لەبەرەی ئەوان بۆ ئەو مناڵانەی کە لەو دایەنگایان یان بۆ ئەو مناڵانەی کە لەو باخچەی ساوایانن تایبەتمەندی ئەو شوێنەی خۆیانی تیا بۆ پرسیارێکی لێکا لەسەر باخچەی ساوایانەکەی بتوانێت جوابی باتەوە تا ئێستا ئەوە هەبووە ئەو پێشنیارە هەبووە کە بۆت بکرێت؟ لە ئێستا ئەو پێشنیارە نەبووە. ئەتوانی خۆت بۆ نمونە داوا لە شوێنەکان بکەیت لەوەی کە هیچ شتێکی ئاوا هەیە پلانێکی ئاوا خۆت بیرۆکەکە بچی بۆ ئەوانی باس بکەیت؟ ئەتوانین بەڵام کێشەی چاپکردنمان ئەبێت لێرە چاپی عەدەدێکی کەم ناکرێت بۆ کوالێتیەی کە بتەوێت و بۆ قیاسێک کە بتەوێت. ئەمانە لە کوێ چاپ کراون؟ ئەمە لە کوردستان لە سلێمانی چاپ کراوە. بەڵێ بەڵام بە ژمارەیەکی زۆر. بە ژمارەیەکی زۆر. بۆ نووسیوتە بوێری؟ یانی ترۆ کەسێکە لە خۆی ڕابینێ ئەتوانێ وەڵام باتەوە؟ بەڵێ وەکو challenge ێک. ئەها هیچ کەسێک هەیە کە بۆ نمونە نەیەوێت یانی یان لەگەڵ کەسی کە ئەنجامت داوە feedback ی وانە بەرکەوێتەوە کە ئایا ئەمە تا چەند بۆ دڵخۆشکردنە یان چەند بۆیە کە لێی بترسیت چونکە زۆر جار پرسیارە لەوانەیە کەسێک نەتوانێت وەڵام باتەوە. وا بۆم هاتۆتەوە feedback ی زۆر تا ئێستا بە خۆشحاڵیەوە ڕەخنەم نەبیستوە. زۆر باشە دەست خۆش فەرموو دانیشە. خۆش بی زۆر سوپاس. بۆی کە کۆمەڵێ پرسیاری کە بکەین لەبارەی ئەم بابەتەوە خۆت خوێندکاریت بە چیەوە سەرقاڵیت؟ من لە ئێستا خوێندکارم. باشە. لە خوێندکاری مەعهەدم. لەگەڵ هاوڕێکانم یاری و تاقی کرۆتەوە؟ نا لە بری لە هاوینا کردوومە. زۆر باشە. کەواتە هێشتا دەوام دەستی پێ نەکردووەتەوە بەس کە دەوام دەستی پێ کردەوە دایمە مەجبوورە کات لە جانتاکەتا بێت. بەڵێ بە دڵنیاییەوە. دە بۆیە زۆر پرسیارەکان ئاشکرا مەکە بۆی کەوان نەیزانن لە ئێستەوە خۆیانی بۆ دانێن. یا دە پرسیارەیان لێ بکە لەوەی کە تایبەتمەندییە. بەڵێ بەڵێ ئەوەی تایبەتمەندیەکە ئەتوانی دووبارەی کەیتەوانێ هەموو کاتێک. زۆر باشە دەست خۆشیت لێ ئەکەین زۆر سوپاس. بەهیوای سەرکەوتن بەهیوای ئەوەی کە بتوانی ئەم جۆرە یاریانە بە شێوازێکی باش کاری لەسەر بکرێت و بۆ چێژ بەخشین بێت و لەمان کاتیشا بەخشینی زانیاری بێت چونکە هەموو پرسیارێک وەڵامەکەی زانیاریەکە و تۆ توانی خۆتی لەسەر ڕابێنی ئێمە دووبارە سپاسی تۆ دەکەین سپاس بۆ ئامادەبوونی هیوای سەرکەوتنت بۆ خوازین هیوادارین ئەمجارە هاتیتەوە بە کۆمەڵێک یاری زۆر جیاوازەوە دەستەکانت خۆش بێت زۆر سپاس.